ئێمە لە ڕاگەیاندن و پەیوەندەکانی داری گەرمیان پێمان خۆشە و مژدەیە بە خەڵکی گەرمیان بدەین کە لە دوای هەوڵە زۆرەکانی داری گەرمیان بۆ دروستکردنی پردی دووەمی گردەگۆزینە بە سوپاسەوە بۆ وەزارەتی ئاوەدانکردنەوە ئێستا ئەو پردە لە قۆناغی تەندەری نایەوە بڕی 8 ملیۆن دۆلاری بۆ تەرخانکراوە و بڕیاریشە تا کۆتایی ئەم ساڵ دروستکردنی ئەو پردە تەواو بێ. ئەڵبەتە هەر لە سەردانی وەزیری ئاوەدانکردنەوە بۆ گەرمیان بەڕێ سەرپەشتیاری داری گەرمیان هەوڵەکانی بۆ دروستکردنی ئەو پردە دەست پێکرد و پاشتریش لە کۆبوونەوەی لیژنەی باڵای هاوبەشی بژاندنەوەی گەرمیاندا بە بەشداری سەرپەرشتاری ئیداری گەرمیان و لایەنە پەیوەندیدارەکان بڕیار لە دروستکردنی ئەو پردە درا. ئەو پردە زۆر زۆر گرنگە و ترانزیتی هەموو عێراقی لەسەرەوە خاڵێکی هاوبەشی نێوان دوو قەزای گرنگی سنووری داری گەرمیانە کە کەلار و خانەقینن.